حەزەکەم باسی یەکێک لەو فیتنانە بکەم کە دوای مردنی ئینسان دەست پێ ئەکا. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە فیتنە ناوی هێناوە، بە تاقیکردنەوەیەکی زۆر قورس ناوی بردووە و ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ فەرمووی ڕۆژی قیامەت نایە هەتا خەڵکێک نەیەن بڕوایان بە عەزابی قەبر نەبێ. لە هەندێ لە ڕوایەتەکانا هاتووە کە چۆن پەنات گرتووە بە فیتنەی دەجال، پەناشەگری بە فیتنەی گۆڕ، عەزابی گۆڕ. عەزابی قەبر لە قورئانی پیرۆزا واریدە، عولەمایان ئەفەرموون ئەم ئایەتە پیرۆزە کە باسی ئالی فیرعەون ئەکا ئەفەرمێ النار یعرضون علیها غدوا وعشیا، بەیانیان و ئێواران عەرزەکرێن بەسەر ئاگرا. ویوم القیامە ویوم تقوم الساعە ادخلوا آل فرعون اشد العذاب لە کاتی مردنیانا بەیانیان و ئێوارە لە ناو گۆڕەکانا عەزاب ئەدرێن و عەرز ئەکرێن بەسەر عەزابە لە ڕۆژی قیامەتیشا ئەفەرمێ ویوم تقوم الساعە ادخلوا آل فرعون اشد العذاب هەی ئالی فیرعەون بچە ناو ناڕەحەتترین جۆری عەزابەوە. عولەما ئەفەرموون ئەم ئایەتە صەریحە باسی دوو جۆر عەزابی کردووە، عەزابێک کە لە پێش ئاخیرەتا دێت کە بریتیە لە عەزابی قەبر، عەزابی ئاخیرەتیش زۆر بە شەدیدی چاوەڕێیان ئەکەن. دیارە ئەو حەداثیین و عەقلانیین و ئەمانەی کە لەم ئەخیرانەوە هەندێ فکریان لە مستشرقین وانە وەرگرتووە بەرامبەر بە هەندێ مەسائل قسە ئەکەن، یەکێک لەوانە بەقوەترین حوجەیان لەم مەسئلە ئەوەیە کە چۆن ئەبێ خوای گەورە دوو جار عقوبەی ئینسانێک بدا؟ کە ئەمە قسەیەکی بەتاڵە. ئێمە ئەبینین قەومی عاد و ثەمود و هەموویان ئەمان لە دنیا عقوبە دراون و لە ئاخرەتیش عقوبە ئەدرێن. لەبەرئەوە ئەو بابەتانەی کە بتەوێت بە عەقڵ ڕێکیان خەیتەوە قەت ئینسان بۆی ڕێک ناخرێتەوە، بە تایبەتی عولەمای ئوممەتی ئیسلامی هەموو متەفقین لەسەر ئەوەی کە عەزابی قەبر هەیە، ئەو ڕەئیە شەوازانە هیچ نین.